ئەلۆ ئەلۆ تێست دەنگ. وڵای چی دی بە ناوی خوای گەرە و میهرەبان. لە درێژەی ئەو چالاکیانەی کە بۆ داخستنی کارگەکان لە هەرێمی کوردستان ئەنجام دەدرێن لەسەر ئاستی باڵا لە ژێر ڕاسپاردەی جەنابی سەرۆک وەزیران کە بڕیاری دا کۆی ئەو کارگانەی یاخود ئەو پاڵگەناسانەی کە لە هەرێمی کوردستان نایاسین لە پیناو پاراستنی ژینگە دابخرێن. لەم سونگە قایمقامیەتی قەزای ناوەندی سوران لیژنەیەکی بالای لەسەر ئاستی سەرۆکایەتی فەرمانگەی ژینگە ئیدارەی سەربەخۆی سوران، نوێنەری قایمقامیەتی قەزای سوران، هەروەها بەڕێوەبەرایەتی نەفت و کانزاکان و بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی سوران پێکهێنا. ئێمە کە سەردانی ئەم کارگەمان کرد مۆلەتی چەند ڕۆژێکمان پێدا کە پابەندی ڕێنمای ژینگەکان بیتن، بەڵام بەداخەوە هەتا ئێستا ئەم کارگە وا کار دەکاتن، بۆیە ئەم لیژنە بڕیاری دا لەژێر چاودێری قایمقامیەت کە پێویستە ئەم کارگە بە زووترین کات دابخرێتن، چونکە ئەم کارگە هیچ مۆلەتێکی ژینگەی و تەندروستی بەرگری شارستانی تێدا بەدی ناکرێتن، چونکە ئەم کارگە دەبیتن هەموو مۆلەتە ژینگەکانی جێبەجێ بکاتن، مۆلەتە تەندروستیەکانی کارمەندەکانیش یەک مۆلەتی بەرگری شارستانی و ژینگەی تێدا بەندی ناکەن. بۆیە لەم سۆنگەیە ئەم کارگەیە دەستپێشخەر ئەبیتن کە ئێمە لە ئیدارەی سەربەخۆی سوران دادەخەین. چوار کارگەیەکی ترمان هەیە بەڵام ئەوانە ئێستا کار ناکەن، بەڵام ئێمە ڕێنمایی پێ ئەدەین تاکو ئەم کارگانە تەواوی ڕێنمایی ژینگەکان و تەندروستیەکان و بەرگری شار هەتا نەفت و کانزاکانی جێبەجێ نەکەن ناکرێتن دەست بەکار بکەنەوە. ئەمە تەنیا لە کارگەکاندا خۆی نابینیتەوە، بەرگ و کۆی ئەم موەلیدانە یاخود کۆی پیسکەرە ژینگەکان کە لە ئیدارەی سەربەخۆی سوران هەن لە ئێستاوە کاری بۆ دەکرێت، چونکە ئەم لیژنە کاری سەرەکی ڕێکخستنەوە و پابەندکردنی کۆی سەرپێچیکارە ژینگەکانە بە ڕێنمایەکانی ژینگە و هەر ئەمڕۆ پاش تەواوبوونی کۆنگرەی ڕۆژنامەوانی دەرگای کارگەیە داخرێتن تاکو تەواوی ڕێنمای ژینگەکان جێبەجێ نەکرێتن. کاتێک کە بێت و ئەم کارگە ئەگەر بێت و ڕێنمای ژینگەکان و جێبەجێ کرد کە لە پۆلینی ئەلفە دەبی چاودێری ژینگەی هەبیتن، دەبی دوور بکرێتەوە لە سنووری شارەوانی کە دەبێتن فلتەرێکی باش دابنێن، چونکە ئەم گازە ژەهراویە وا بەسەر ئاسمانی سوران بەلاو دەبیتەوە. بۆیە دەمانەوێتن ژینگەیەکی پاک بۆ خەڵکی سوران دابین بکەین. و خاڵێکی تر چونکە زۆر باس لەوە دەکرێتن، چونکە ئەم کارگەیە یەک کارگەی ئیشەکاتن وا دووکەلی ژەهراوی بەلاوەکاتەوە، ئیدارەی سوران جیاوازە چونکە شاخی زۆرە وا حەسابەکەن ئەمە لەناو خەندەقێکین، بۆیە ئەگەر بێت و دوو سێ کارگەیەکی تر ئاوها ئیش بکەن حاڵی ئێمە زۆر لە شاری هەولێر خراپتر دەبیتن، بۆیە بڕیاری داخستنماندا. باشە بە شێوەیەکی گشتی ژینگەی سۆران ئەو مەترسیەی لەسەرە کە هاوشێوەی ئەو شارانەی کە بە پیسی ژینگە ناسراون. بەلێ هەروەک باسم کرد کە تایبەتمەندی ئیدارەی سۆران ئەوە کە شاخە، چواردەوری شاخە، ڕەنگە ئەو هەوای کە دووکەلە ژەهراویە کە بەلاو ئەبیتەوە پەرش و بەلاو نەبیتەوە، بۆیە مەترسی ئەیە ئەگەر بێت و ئەم کارگانە بە زووترین کات، چونکە بوونی ڕێژەی شێرپەنجە لەم ئیدارەیە بەرزی ڕێژەکە خۆی لە خۆیدا دەرخەری ئەوە کە هەواکەی زۆر باش نییە. لە هەرێمی کوردستان بە گشتی هەوا لە ئاستێکی مامناوەندە، لەبەر ئەوە هەتا ئێستا وێستگەی پێوانەکردنی هەوامان لە هیچ شارێکی هەرێمی کوردستان وەکو پێویست نییە، بۆیە ناتوانیت بە دەقیقی بلێن کە ژینگەی ئیدارەی سۆران یاخود ژینگەی هەرێمی کوردستان مەترسیدارە. بەلێ ڕێکاری یەکەم ئەوەیە ئێمە کە داوای مۆلەتی ژینگەی ئەکەن، بەرگری شارستانی لە لای خۆوە، تەندروستی و یاخود نەفت و کانزاکان لە لای خۆیەوە، هەر یەکەوەی لە ئێمە کونێستێکمان ئامادە کردووە لە چەند خاڵێک پێکهاتووە. ئەگەر من باسی مۆلەتی ژینگەی بکەم، نموونە ئەم کارگە نابی بە هیچ شێوەیەکی کارمەندەکانی لە ناو خودی کارگەکە دەوام بکەن یاخود بحەسێنەوە، لە کاتێکدا کە ئەبینین هەر لە تەنیشت کارگەکەنە. نابێتن ئەم کارگەیە نیزیکەی 2 کیلۆمەتر دەبی لە شەقامی گشتی سنووری شارەوانی دوور بیتن، کەچی لە ناو سنووری شارەوانیە. ئەم کارگە مەتر بەپێی ساڵی 2024 کە لە دەستەی پاراستنی ژینگە دەرچووە، دەبێت چاودێری ژینگەی هەبیت، کەچی هیچ چاودێرێکی ژینگەی نیە. بە گۆرەی ئەم شوێنە دەبێت نزیکەی 25% سەوزایی هەبیتن، کەچی سەوزایەکەی وەکو پێویست نیە. بۆیە ئەمە هەموو خاڵن، بێجگە لەوەی هیچ فلتەرێکی وا پێویستی نیە کە بتوانێتن هەوایە ساف بکاتن دواتر بجرێتە سەر ئاسمان. بۆیە ماوەی 2-3 مانگ مۆلەتی ئەدەینێ. بۆ خودی خاوەن کارگەکە زۆر باشە، چونکە بەهانەی وان ئەوەیە کە وەرزەکە وەرزی سەرما، ڕەنگە هەر پرۆژەکانیش بوەستن، بۆیە ئەوە نابیتە کێشە بۆ ئەوانیش، بۆ ئیدارەش کە بلێن پرۆژەکانی ئێمە دەوەستن. لە ماوەی ئەم 3 مانگەدا پابەندی ئەکەن کۆی ڕێنمای ژینگەکان و تەندروستیەکان و بەڕێوەبەرایەتی نەفت و کانزاکان دەبێت جێبەجێی بکات. ئەگەر هاتوو جێبەجێ نەکاتن، ئەمە بە هیچ شێوەیەک مۆلەتی کردنەوە بەم کارگە کە نزیکەی 5 کارگەنە، بەڵام لەم کارگەوە دەست پێ دەکەن کە وا کار دەکات. کاکەژار لەسەر ئیدارەی سەربەخۆی سۆران و پارتی ئیدارەی سەربەخۆی سۆران دەبێت لە وەرزی زستاندا زۆرێک لە دانیشتوانی ئەم قەزایە سۆبای دار بەکاردێنن تا چەند لە ڕووی ژینگەیەوە. سۆبای دار ڕەنگە ئەوەی لە ئیدارەی سۆران زیاتر ئەوان. بای دار بەکاردێنن، مادەی پلاستیکی دەخەنە ناو ئەم سوبان، ئەمە دوکەلی ژەهراوی دەردەکاتن. بۆیە وە هەر وەک باسم کرد لە 1/1/2025 دەسەڵاتە هونەرییەکان لە فەرمانگەی ژینگە هەولێر بۆ فەرمانگەی ژینگە سوران شۆڕ دەبنە لەمەو بە سەرپێچێکی ژینگە سوبەی دوکەلی ژەهراوی بەلاو بکاتەوە چ لە موالیدە ئەهلی دوکەلێکی ژەهراوی بەلاوەکەنەوە یاخود ئەو کارگە نێنە هەر سەرپیچێکی ژینگەی لە ڕێ ئەم لیژنەوە ئەتوانین کاری لەسەر بکەین و دەسەڵاتمان بۆ شۆڕە چینەوە یاسای لەگەر دەکەین و هەمووان ڕووبەڕووی دادگا دەکەین.